لەلایەن کۆمپانیایەکی ئیتاڵیەوە دیزاین کراوە و چەندین پرۆژەی خزمەتگوزاری گرنگ لەخۆ دەگرێت و لە سەرەتای ساڵی داهاتووە جێبەجێ دەکرێت. شارەوانی قەزای داخوق داوا لەو هاوڵاتیانە دەکات بەو هۆیەوە زەویەکانیان بەر ماستەر پلانەکە دەکەوێت و تا 19ی ئەم مانگە سکاڵا و تێبینیەکانیان پێشکەش بە بەڕێوەبەرایەتی شارەوانی داخوق بکەن تا کێشەکانیان چارەسەر بکرێت و قەرەبوو بکرێنەوە. شارەوانی قەزای داخوق داوا لە هاوڵاتیانی قەزاکە دەکات تا ڕۆژی 19ی ئەم مانگە سکاڵا و تێبینی خۆیان لە بارەی ماستەر پلانی قەزاکە پێشکەش بە شارەوانی بکەن تا بە شێوەیەکی شەفاف و زانستی کێشەی هاوڵاتیان چارەسەر بکرێت و بە شێوەیەکی باشتر ماستەر پلانەکە جێبەجێ بکرێت. ماستەر پلان ئەوەیە کە فراوانکردن و چاکردنی تەسمیم کۆنە و فراوانکردنی ڕووبەری شارەوانی داخوقە، چونکە بەڕاستی شارەوانی داخوق زۆر بچووک بوو لە یعنی سنوورەکەیەوە، سنووری زۆر کەم بوو لە ساڵی 98ەوە تا ئێستا ماستەر پلانی بۆ نەکراوە. بۆیە لەبەرەوەی زەویزاری زۆرمان پێویستە بۆ خەڵکان دابەشی کەین، بۆ مادەی 140 دابەش کەین، بۆ هەروەها بۆ جێگای دایرەکان، بۆ سەوزایی، بۆ مەشتەل، بۆ عیماراتی تیجاری، بۆ جێگای خۆشگوزارانی خەڵک. بەو بۆنەیەشەوە بۆیە من لە هاوڵاتیان داواکارم ئەم ماستەر پلانە تا 19ی 12ی ئەم ساڵ وا تەقریبەن ئەتوانم بڵێم 15 ڕۆشتر 10 ڕۆشتر ماوەی اعتراض و ڕەخنەگردن لەسەر ئەم ماستەر پلانە بەردەوامە. بۆیە هەر هاوڵاتیەک ڕەخنەی هەیە یا اعترازێکی لەسەر ئەم ماستەر پلانە ئەبێ پێش ئەو تاریخە مراجعەمان بکە، واتە پێش تاریخی 19ی 12 بەوەی ئێمە ڕەخنەکانیان، اعترازەکانیان، ناڕەزایەکانیان وەرگرین، دراسەی بکەین لەگەڵ تەسمیمی ئەم تەسمی کە باسیەکەم بۆ ئەوەی کەس حەقی نەسووتێ و بە پێی یاسا و قانون ئێمە چارەسەری کێشەکانیان بکەن. ماستەر پلانی قەزای داخوق لەلایەن ئیدارە و ئەنجومەنی پارێزگای کەرکووک و قەزای داخوق پەسەند کرا چەندین پرۆژەی گرنگ و ستراتیجی لەخۆ دەگرێت و لەلایەن کۆمپانیایەکی ئیتاڵیەوە دیزاینی بۆ کراوە و جێبەجێ دەکرێت. هاوڵاتیانیش بە گرنگەوە دەڕوانن ئەو هەنگاوەی ئیداری پارێزگای کەرکووک دەستخۆشی لێ دەکەن. من وەکو هاوڵاتیەکی قەزای داخوق دەستخۆشی لەم مەشروعاکەم کەوا ئیشە باشە کە نەمانە بەس گرنگەوە ئیشەکە بکرێن، چکە کردنی بۆ ناوچەکە خۆی لە خۆیە فراوانکردن منطقەیە، کە منطقەش فراوانەوە بی ئەوە تەمەن ئیشی دیاکرێ، خەڵکی دەست بەتاڵ نامێنێ، ئێمەش لەگەڵ وا ئەین دەستخۆشیان لێکن بۆ ئێستا، بەس گرنگەوە بکرێ بە شێوەیە پڕوپوختەی. ئەم پرۆژە ئەگە بکرێ بۆ داخوق زۆر پرۆژەیە چاکە، لەبەرەوە داخوقمان گەورە ئەکرێتەوە، داخوق کە گەورەوە کریا ئەتر وەکو جامعەی تیا ئەکرێت، وەکو کولیاتی تیا ئەکرێت، وەکو عەرز بۆ مۆظەفەکان دابین ئەکرێت، دابەشەگرێت لەسەر هاوڵاتی داخوق. ئەگەر ئەم شتە بکرێ بۆ داخوق، داخوق گەورەوە ئەبێت، داخوق خۆشەوە ئەبێت، داخوق پێوستی هەیە بەم شتەیە کە بکرێ لە داخوقە. تەسمیم ئەساسی ئەگەر بکرێ لە داخوق، ئەو تەسمیم ئەساسیە کە کریاتر پرۆژەیە زۆری تیا هەیە. دەستخۆشی لە پارێزگای کەرکووکەکەم بۆ فراوانکردنەوەی شارەچەی داخوق و شارەوانی داخوقیش دەستخۆشی لێکەم. فراوانکردنەوەی شارەچەی داخوق یەکێکە لەو پرۆژە گرنگانەی کە بۆ خزمەتکردنی خەڵکی داخوقە، چونکە بە بۆچوونی من داخوق کە کۆنترین شارە تاوەکو ئێستا فراوان نەکراوەتەوە لە ڕووی نەخشەوە. ئەم پیلاندا ئەم نەخشەیە کە ئێستا دانراوە ئەندازیارانی شارەوانی چوونەتە دەروی وڵاتی ناویانە باشترین نەخشەیە بۆ فراوانکردنی داخوق. ماستەر پلانی قەزای داخوق چەندین پرۆژەی خزمەتگوزاری لە بوارەکانی پەروەردە و ڕێگاوبان و تەندروستی لە خۆ دەگرێت. بڕیارە لە سەرەتای ساڵی داهاتوو دەست بە جێبەجێکردنی بکرێت. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق. پێش کۆتایی سەردێڕی هەواڵەکانتان بیردێنمەوە. حزب لایەنە کوردستانەکانی کەرکووک بڕیاریاندا بە یەک لیست بە ناوی لیستی کەرکووکی کوردستانی لە هەڵبژاردنی داهاتوودا بەشداری بکەن.